عەفرین گیرۆدەی بۆمبارانی فڕۆکەکانی تورکیا، تۆپباران و کاتیوشای هەڕەمەکییە. ئەم دەڤەرە سەوزە عەفرینە لە ڕۆژاوای کوردستان، بۆردومان، ئاگری شەڕ دار زەیتوونەکانی لەبن دەرهێناون، سەرچاوەی بژێوی خەڵک سووتێنراوە. فڕۆکەکان دەسووڕێنەوە، دەنگێکی ناهەمواری ترسێنەر چیا و دۆڵ و خانووەکانی عەفرین دەهەژێنێ، بۆمبەکان بە زەویدا دەدەن. عەفرین بە دووری 65 کیلۆمەتر لە باکووری حەلەب هەڵکەوتووە، سێیەمین کانتۆنی ڕۆژاوایە، لە 29 یەکی 2014 دامەزرا، حەوت شارۆچکە و 365 گوند سەر بە عەفرینن، دانیشتوانی نزیکەی 950 هەزارن، زۆرینە کوردە، شارەکە لەگەڵ باکووری کوردستان و تورکیا هاوسنوورە، سەرچاوەی هێرشی تورکیا ئەم سنوورانەن. لە گەڕەکی ئەشرەفیەم، ئێرە بارەگای پەیەدەیە، بۆمبەکان زیاتر لێرە بە زەویدا دەدەن. دووکەڵی سەر چیاکانی هاوارێ و لیلۆن بەرزە. دەچمە سەر لووتکەی بەرزی تۆرۆس، ماتەمی شار و گوندییەکان دەبینم، ئافاتی شەڕ و وێرانەیی هەموو ناوچەکەی خەمناک کردووە، شار چۆڵە، بەڵای جەنگ خەڵکی دەربەدەر کردووە، ژن و مناڵ پەنایان بردووەتە بەر ئەشکەوت و بناری کوێستانەکان. لە حەوت ساڵی شەڕی سووریادا ئێرە ئارام بووە، بەڵام بەردەوام لە بن گەمارۆی ئۆپۆزسیۆن، حکوومەتی سووریا و تازەگیش تورکیایە. ئەنقەرە پەیەدە و یەپەگە وەک باڵی پەکەکە دەناسێت، وجودیان بە مەترسی دەزانێ بۆ سەر ئاسایشی وڵاتەکەی، ئەمە پاساوی ئۆپراسیۆنە. تورکیا لەگەڵ حزبەکانی ڕۆژاوای کوردستان دۆستە، بەڵام چاوی بە جموجوڵی پەکەکە هەڵنایەت، ڕێگە نادا ڕۆژاوای کوردستان بۆ جێگیرکردنی دەسەڵاتی خۆیان بقۆزنەوە. خەریکە شەڕ لە سووریا نامێنێت، بەڵام عەفرین کراوە بە نیشانەی شەڕێکی خەتەرناک، ئەمە گەورەترین ئۆپراسیۆنی تورکیایە لەسەر سنوورەکان، 10,000 سەرباز، 15,000 چەکداری سوپای ئازادی سووریا شەڕ دەکەن، 72 فڕۆکەی جەنگی، سەدان تانک و زرێپۆشی تورکیا لە بەرەی جەنگدان. ئۆپراسیۆن ئامانجێتی بە قوڵایی 30 کیلۆمەتر لە ناو خاکی عەفریندا پشتێنەی ئەمنی بۆ سەلامەتی سنوور زامن بکات. شەڕڤانی یەپەکە نزیکەی 10,000ن، شەڕی مان و نەمان دەکەن، خیانەت لە عەفرین ناکەن. کۆمەڵگەی نێودەوڵەتی وەک چۆن لە هێرشی سەر کەرکووک، خورماتوو و خانەقین و شنگال چاوشۆڕ، زمانلاڵ و بێهەڵوێست بوون، لە هێرشی سەر خەڵکی عەفرینیشدا هەروان. عەفرین و کەرکووک بایەخی ستراتیژیان هەیە بۆ کوردستان، بۆ نەیارانیش هەروا. بە هێرشی سەر کەرکووک ڕێگا گیرا لە خێرایی سەربەخۆیی کوردستان، بە لێدانی عەفرینیش مەرام ئەوەیە کورد و دەریای سپی بکرێنە خەونی زڕاو، بۆ کورد کەرکووک و عەفرین شادەمارن.